ورشکستبوونی سندوقەکانی خانە نشینی مەترسیەک بۆ سەر نیزامی ئیسلامی. علی ڕەبیعی سیمای ئەمنیەتی و وەزیری پێشووی کاری حکومەتی ئیسلامی دووشەمە 21 مانگی خەزەڵوەری 97 لە جەلەسەی ناساندنی وەزیری کاری تازەدا سندوقەکانی خانە نشینی ئێرانی بە وەرشکستە و بە مەترسیەک بۆ سەر کۆماری ئیسلامی ناوبرد. ئەو کاتی ناساندنی محەممەد شریعەت مەداری یەکێک لە مدیرانی ئیمپراتوری ماڵی خامنەئی وەک جێنشینی خۆی لە وەزارەتی کاردا وتی کە دەبێ چارەیەکی خێرا بۆ مەترسی سندوقەکانی وڵات بدۆزرێتەوە. ڕەبیعی بارودۆخی ئێستای ئێرانی لەگەڵ بارودۆخی فێڤریەی 1970 و ڕوخانی تزار و سەرهەڵدانی بزووتنەوەی کرێکاری لە رووسیا وەک یەک زانی وتی گرنگترین شۆڕشەکانی سەدەی ڕابردوو لەوانە شۆڕشی ئۆکتۆبری 1970 لە ئاکامی ئاڵوگۆڕی جەمعیەتیدا ڕوویانداوە و ئێرانی ئەمڕۆش ئێستا بەرەو ڕووی ئەم ئاڵوگۆڕە بووەتەوە و لەگەڵ ئەوەشدا کە وڵات بەرەو ڕووی کێشەگەلی گەورەی وەک هەژاری و بێکاری و وەرشکستبوونی سندوقەکانی خانە نشینی بووەتەوە. ئەم ئیعترافکردنا کە نیشانەی قەیرانێکی هەمەلایەنەی ڕژیمە و ئیسحاق جەهانگیری جێگری یەکەمی حەسەن ڕەوحانیش دانی پێداناوە ئیعترافێکی ئاسایی نییە. ئەم ئیعترافە لە زمان علی ڕەبیعی بەرپرسی کنترۆڵکردن و سەرکوتی بزووتنەوەی کرێکاریەوە کە لەگەڵ سەعید حەجاریان لە ژووری فکری پرۆژەی ڕێفرۆمخوازانی حکوومەتیشدا دەوری هەیە نە تەنیا نیشانەی لە یەک هەڵوشانی حکوومەتە بەڵکو پیلانێکیشە بۆ تاڵانکردنی ئەوەی کە بە ناوی زەخیرەی سندوقەکانی خانە نشینیەوە لە ساڵانێکی دوور و درێژدا کۆکراوەتەوە و دزینی بە ملیارد تمەن سەهم و قەرزی دەوڵەت بە سندوقی خانە نشینی. محەممەد شەریعەت مەداری وەزیری تازەی کاریش دوای ئیعترافکردنی علی ڕەبیعی دانی پێداناکە سەرچاوەی 18 سندوقی خانە نشینی وڵات لە شوێنی بودجەی گشتی دابین دەبێت کە ئەم بابەتە خۆی کێشە سازە. ئەویش بە نیابەت لە باندەکانی حاکم ئەرکی ئەوە بوو لە سناریوی دزینی سندوقەکان کامل بکات و بڵێت کە سندوقی خانە نشینی سازمانی تامینی ئیجتماعی وڵاتیش بەرەو ڕووی کەسریەکی زۆری سەرچاوە بووەتەوە و بەشێکی گرنگ لەم کەسریە سەرچاوە گرتو لە قەرزەکانی دەوڵەتە بە سازمانی تامینی ئیجتماعی و ڕێژەکەی بە زیاتر لە 150,000 میلیارد تمەن ڕاگەیاند. ئەو وتی دەوڵەت ئیمکانی دانەوەی نەغدی قەرزەکانی بە سازمانی تامینی ئیجتماعی نییە. بەم قسەیە دەوڵەتی لە دانەوەی قەرزەکانی بەم سازمانە معاف کرد. ئەو بەبێ ئەوەی کە ڕوونی بکاتەوە کە چێ سەودایەکیان لەسەردایە جەختی کردەوە بۆ دانەوەی ئەو قەرزانە دەبێ بیرێکی دیکە بکرێتەوە. پێشبینی درێژەی ئەم سناریۆوە کارێکی دژوار نییە. شرکەتەکان و ناوەندەکانی ژێرمالکیەتی سندوقی خانە نشینی دەبێ بدرێن بە کەرتی تایبەت واتە جارێکی تر دەیان شرکت لە ژێرناوی زیان دەردا بە کاربەدەستانی حکوومەتی و سەردارانی سپا و ئەمنیەتیەکان ئەدرێن و سندوقی زەخیرە بە شێوەیەکی تەواو بە وەسیلەی باندەکانی حکوومەتی حەراج و بە تاڵان دەبرێت. محەممەد شەریعەت مەداری بۆ پاساوی ئەم دزیە وتی ئێمە ناتوانین سەرچاوەی بیمەکراوان لە چوارچێوەی ئەو بونگایانەدا کە 5% لە ئابووریدا بازدەهیانە سەرمایە گوزاری بکەین. ئەم کارە خیانەت بە ئەمانەتە. وەزیری کار بەم قسانە کە وتی بە ئیدارەی بونگازیاندەرەکان تەنیا هەژاری لەنێو هەژاراندا دابەش دەکەین واگوزاری شرکەتە وەرشکەست بووەکانی سازمانی تامینی ئیجتماعی پاساو دەکات. بەڵام هەموو زێنێکی ئاشنا لەگەڵ دانوستانی کاڵائیدا لە خۆی ئەپرسێ ئەگەر بونگاکان زیان دەرن کام بەشی خصوصی ئامادەیە بۆ ڕیسکی سەرمایە گوزاری و کڕینیان. هەڵبەت خودی حکوومەتیەکان باسێک لە فرۆشتن ناکەن بەڵکو قسە لە واگوزاری شرکەتەکان لە ئارادایە. ئەم واگوزاریە لە دەوڵەتەوە بۆ کێ ئاشکرایە کە بە هەمان کەرتی شێوە دەوڵەتی واتە سەرانی سپا و ئەمنیەتیەکان و
هێڵدینگەکانی بەیتی ڕێبەری دەدرێن. دەوڵەتی حەسەن ڕەوحانی دەڵێت 55 لە سەدی داهاتنەوتیەکانی وڵات تەنیا سەرفی دانی مستەمەڕی خانەنشینان دەکرێت. ئەم هەزینانە بە ڕاگەیاندنی وەرشکستبوونی سندوقەکان تا ئێستا ڕژاونەتە کوێوە. لەم کۆبوونەوەیەدا ئیسحاق جەهانگیری، جێگری حەسەن ڕەوحانی، پشتیوانی لە واگوزاری بونگازیاندەرەکانی دەوڵەت و سازمانی تەمینی ئیجتماعی بە کەرتی تایبەت کردووتی، مدیرانی ئەم بونگایانە لەسەر بنەمای ڕانتی دەسەڵات و نەک سەلاحیەتی فەردی یان بە تەعبیری خۆی بە من بمیرم تۆ بمیری و پێشینەی سیاسی کەسەکان لە حکوومەتدا هەڵدەبژێردرێن. وە وەها درێژەی بەقسەکانیدا دەیان ملیارد دۆلار سەرمایە لەم بونگایانەدا بوونی هەیە. بەڵام نەتەنیا قازان جێگ لەوانەوە بە نەسیبی دەوڵەت نابێت، بەڵکو بەبێ یارمەتی دەوڵەتی ئەم بونگایانە تەنانەت توانایی دانی حقوقی کارمەندانی خۆشیان نییە. ئەو وەک ڕەبیعی دانی پێداناکە دوو مەترسی بێکاری و دابەزینی توانایی کڕینی خەڵک وڵاتیان لە ڕاستیدا نیزامی ئیسلامی ئێرانی خستووەتە بەر مەترسی. ئەو وتی تەنانەت بەر لە داسەپانی تەحریمەکان وڵات لەگەڵ کێشەی گەورەی وەک بێکاری، هەژاری زۆر و وەرشکستبوونی سندوقەکانی خانەنشینیدا بەرەو ڕووبووە و ئێستا دەبێ وشیار بین کە تەحریمەکان نەبێتە داڕمانی زیاتری کار و زیادبوونی بێکاری. محەممەد شەریعەت مەداری ئێستا لە پۆستی وەزارەتی کار و لە نەخشی دەڵاڵ و نوێنەری ئیمپراتوری بەیتی خامنەئیدا کار دەکات کە خیانەت لە ئەمانەت بە ئاکام بگەینێ. شرکەتەکان بە خۆڕایی لە ژێرناوی کەرتی تایبەتدا بدات بە باندە حکوومەتیەکان. دەوڵەتی ڕەوحانی لە دانی قەرزی لانی کەم 150,000 ملیارد تمەنی بە سازمانی تەمینی ئیجتماعی مەعاف بکات و هەموو ئەوەی کاتا ئێستا لە حەقدەستی کرێکاران و کارمەندان دراوە بە سندوقەکان و هەروەها بەشی پەرداخت کراو لەلایەن خاوەنکارانەوە بە سندوقەکان بە تاڵان بەرن. دواهاتی ڕەوتی قێرانی ڕۆژ لەگەڵ ڕۆژ زیاتری سیاسی و دارایی حکوومەتی ئیسلامی ئاوا ڕقم لێ ئەدرێت کە دەوڵەت بە بیانووی تەحریمەکان و دابەزینی داهاتی نەوت هەمان 55 لە سەد لە داهاتی نەوتی کە بە پێی ئیدعای حەسەن ڕەوحانی بە سندوقەکانی تەمین ئیجتماعی دەدرێت خۆی بوێرێت. بەڵام ئەم دزیانە و ڕاگەیاندنی وەرشکستبوونی سندوقەکان، پەرەگرتنی ناڕەزایەتی و هەڵچوونی قین و تووڕەیی بە ملیۆن کرێکار و کارمەندانی خانەنشینکراو لە سەرکاری بە شوێنەوە ئەبێت و هەر ئەو جۆرەی کە کار بەدەستی ئەمنیەتی ڕژیم علی ڕەبیعی پێشبینی کردووە دەبێتە مەترسیک لە دژی نیزام. لەسەر ناوەرۆکی مەترسی بەرینی بێکاری و مەترسی کەمبوونەوەی توانایی کڕینی خەڵک وە لە نێو مەترسیەکانی تردا ئەوەندە بەسە کە هێزی کرێکاران لەگەڵ هەژارانی شاری و ئاواییەکاندا بە دروشمی نان کار ئازادی بخرۆشێن و ببنە ئاخێزێک وەک ئاخێزی کرێکارانی ڕووسیا لە سەروبەندی شۆڕشی ئۆکتۆبردا لە دژی تزاریزم و ڕژیمی کۆماری ئیسلامی بڕوخێنن.